بەمەدەنی کردنی فرۆکەخانەی حوریە کە ساڵانێک ئیداری پارێزگای کەرکووک داوای کردووە و فرۆکەخانەیە بکرێت بەمەدەنی. چاودێرێکی سیاسیش بە پێویستی دەزانێت نوێنرانی کەرکووک لە ئەنجومەنی نوێنرانی عێراق ئەو بابەتە بورژێن و کاری جدی لەسەر بکەن. پێشتریش پارێزگاری کەرکووک لە چەند سەردانێکدا بۆ بەغدا و کۆبنەوەی لەگەڵ وەزیری گواستنەوەی عێراق سەبارەت بە گرنگی گۆڕینیە و فرۆکەخانەیە بۆ فرۆکەخانەیەکی مەدەنی گفتوگۆی لەگەڵیان کردووە و هەوڵی جدیشی لەو بارەیەوە داوە. پێدەچێت هێشتا بەغدا دەستی لە دژایەتی کردنی پارێزگای کەرکووک هەڵنەگرتبێ. ئەوە تا بڕیاری بە مەدەنی کردنی فرۆکەخانەی بتێرەی لە پارێزگای میسان دەرکردووە کەچی فرۆکەخانەکەی کەرکووکی هەر بەسەربازی هێشتۆتەوە. ئەمە لە کاتێکدایە چەندین جار هەوڵی گۆڕینی فرۆکەخانەی کەرکووک لە سەربازیەوە بۆ مەدەنی دراوە کەچی هەوڵەکان بێسوود بوونە. بڕیارەری ئەنجومەنی پارێزگای کەرکووکیش دەڵێت هەرچەندە بێئومێدین لە حکومەتی بەغدا، بەڵام بڕیارە بەم نزیکانەوە وفدێکی ئیدارە و ئەنجومەن بۆ ئەو پرسە سەردانی بەغدا بکەن. هەمیشە حکومەتی ناوەندی لە شکستی خۆی پێم وایە قەدواز ناهێنێ. ئەوە زۆربەی ناوچەکانی عێراق کەوتە بەردەستی داعشە و تەنها هێزی کوردستانی و پێشمەرگە بووە کە تانیەتی سەربەرزانە مامەلە لەگەڵ ئەم بارودۆخە بکە. شکستی خۆی ئەشکرا هێناوە، بەڵام نایەوێ ئاعتراف بکا بۆ شکستە. ئەگەر ئێستاش کورد پشتیوانی نەبێتن ناتوانێت هەنگاوی بنێتە ڕێوە. جگەلەوەش ئێمە ئێستا ئەیبین فەعلەن مەتاری مەیسان هاتە ئاراوە، بەڵام مەتارەکەی کەرکووک کە لە سەدەی پەنجاکانە لەم شارەیە هەبووە تا ئێستا هیچ هەنگاوێکی نەناوە. ئێستاش بڕیارە وفدێک سەردانی حکومەتی ناوەندی بکە کە پێک بێت لە ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووک بۆ دواداچوون بە دوای ئەو قەیرانانە و هەڵ بدەین زیاتر، هەرچەند من هەمیشە بە ئومێدەوار نیم بەرامبەر بە حکومەتی ناوەندی. لێستادا هەرچی ئیدارەی کەرکووک و نوێنەرانی کوردە لە بەغدا فشاری جددی دروست بکەن تاکو لەوە زیاتر بڕیاری بە مەدەنیکردنی فرۆکەخانەی کەرکووک دوانەکەوێت، چونکە گۆڕینی فرۆکەخانەی کەرکووک لەسەربازیەوە بۆ مەدەنی سوودی گەورەی بۆ دانیشتوانەکەی دەبێت. ئەمە قسەی چاودێرێکی سیاسیە. دیارە بە مەدەنیکردنی فرۆکەخانەی کەرکووکی عسکەری بە مەدەنی دەبێتە ماییکردنەوەی دەرگایەکی تر لە بەردەم هاوڵاتیانی شاری کەرکووک بەرەو بە جیهانی بوون و هیچ لە سیماکانی شارە پێشکەوتووەکانی دنیا بوونی فرۆکەخانەی مەدەنیە لە شارەکانیان و دۆزینەوەی هەلی کار و دروستبوونی کۆمەڵە منشئاتی ئیقتصادی گەورە لە بابەتی ئۆتێل و مەطاعیمی زۆر فاخر، کە ئەمە بۆ بەمای خۆشگوزەرانی بۆ خەڵکی کەرکووک ئەگەڕێتەوە و دەبێت لە ئێستا بەدواوە ئیدارەی کەرکووک و نوێنەرانی کورد لە بەغدا بە تایبەتی نوێنەرانی شاری کەرکووک فشار بخەنە سەر حکومەتی ناوەند بۆ پەلە بکرێت لە بەمەدەنیکردنی فرۆکەخانەی نێودەوڵەتی کەرکووک. ئیدارەی پارێزگای میسان ڕۆژی هەینی ڕایگەیاند وەزارەتی گواستنەوەی عێراق بڕیاری داوە فرۆکەخانەی بتێرەی پارێزگاکە لە سەربازیەوە بگۆڕێت بە فرۆکەخانەیەکی مەدەنی. ئەم هەنگاوی وەزارەتی گواستنەوە لە کاتێکدایە ئیدارەی کەرکووک چەندین جار داوای لە حکومەتی عێراق کردووە فرۆکەخانەی کەرکووک لە سەربازیەوە بگۆڕێت بۆ مەدەنی، بەڵام بەغدا ئەو داوایی پشتگوێ خستووە. هەڵکەوت عزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. هەر یەکا لە گۆران ئازاد و سەعید مەسیفی ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی سەوز لە یادداشتێکدا